باز چوومە عامودێ دۆستکیم هەبوو لوێدێ چیرۆک نویس و ڕستار دەرد و کولێ بوو نەبار ئەس بوومە میێوانێ وی ملێ نەڕیل حالێ وی بسەر کولادە فەقیر کەوانی دسترا هەڤیر تەنوور دادا چێکەناندا ئەم بخۆن گەپکنان خوارن چ بوو ژمەرعانی نان و ئاو لەبەردانی هەنگی خۆش بوومە تێر خوار ڕۆژ لەمە چوو بۆ ئێوار ئەوی ژە من دپرسی کەس نەماگوهدە کەسی پێکەت ئا دلێ خۆگوت دل و جەگەر لە من سۆت عامود بوویە بێخودی پەیڤ و گۆتن بێفەدی حەچێ زانیار و زانا کەس نەماگوهدوانا ئەز عامودا ڕەنگینم بچاندا خۆ زەنگینم هەر یەک دەبێ ئەس سەرکێش لمە دەربوون کول و ئێش ئەف ژیانە مە کوردا تمی بکول و دەردا کانی مالباتا سەیدا خەباتکردن بۆ کوردا کولێوامان دڵدا ئەو چوون ئەممان بشووندا کانی مالباتا شوێش ئەمێ چلۆ هەرن پێش کانی مالباتا کەڕۆ خودی بیر و باوەڕۆ شێخ سەلیمێ باڤێکار گەرەک ژێرچێکن تمسار شێخ تەوفیقێ نڤسکار ئەم تەشبیر ناکەن تجار سەبرێ خەلۆسیتی گەلک ئەزیەت وی دیتی چەند هەلبەستێ وی هەبوون کەس نزانب کوی دەچوون حەجی خەلەفێ سارا خودیێ فەقیر و ژارا پڕ خێر دەکرد ببارا دگەڕان لە گوند و شارا کانی سماعیلێ دین گەرەک بێتە بیرئانین ساڵا نەحسد و شێستی بەلاکژ عامودێر هاتی سینەمێ گرتە ئاگێر جیرانابان هەفدوو کێر هەوار بوو دێ و باڤا تەبا بازانوان ناڤا محەمەد ئاغایە دەقۆری ئێریش بردەبێ دەری نیڤێوان دەرخستن دەر دەمرتە و یا کەتە سەر خۆش مرۆڤکی قەهرەمان سەد سپاس ئەی پاکڕەوان جانێ خوێکرە فیدا کەتە دیرۆکا کووردا هوو لە من بکن گوهدار ڕندک شابێم تێ نەخوار دەردێمە کووردا پڕن دژمن دەژمە ناقەڕن ئەس بەگەریام قامشلۆ سەعەت بوو بیست و دوو هاتمنک خاڵون درێژ خودی میێوان و نان پێش کارێوی ڕۆژی و لمێژ چەند گۆتنا ژمڕ بێش ئەم پەیڤیش ئێش و بێش بدە من حەبەک سەر ئێش گۆتە من تشکوڤەتێ vê êvarê vê saetê dostê minî Amûdê tême ji cem ji wê dê dawekir bûm dawetê nêzîkî mala wetê govend geryan wê navê min jî xweberdan navê min yek dîbûl dawetê wek horiya cinnetê bi cil û bergê Amûdî wiha spehî min nedî bi xoftanê kurmancî bi hûçikê alûcî بەژن زرا پڕخۆشک برو قەیتان چاڤڕەشک خۆد دیلانێ دهەژان جەرگ و هەناو هەڕەفان چلۆ چاوێ ملێ کەت ئاگر bi dilê min ket milê derî bi çavan min her ji ber kir eman min jê regot çavreşê ey nazikê rûgeşê gelo heye yek mecal bêm tewafa zilf û xal dîr ji çavan berda min دەدوور کەوی تو ji min tu mirovekî kalî hevalê te gopalî serî hilda napirsî ne li min û ne li kesî ezim keça Amûdî şûx û şeng û lewendî tu car ez kala nakim xwelî serê xwe nakim here birêka xwe here sîng û berêm cewhere min divê xortkî ciwan ta rizgarkî Kurdistan نوش هاتە سەرێ من vî dilî çi kir ji min ax li min û vî halî emir bû heftê salî xûs bûme weke dalî bûme petot û kalî bi zor geha me malê bê qudoşim vê salê min dî pîrek li ber derî li ser halê xwe digirî min li pîrê nerî xweş por şipiye kofî reş metê tu çi dikî li vir
قو چتا مالي متبر قو از خلقي عفرينم دل بكلو برينم درد دلم نبس بو كلا بيري داسر بو حتى من بيري ناس كر رستا خو من خلاص كر ازم هم جيني فرمان لعمري چو بو ما پوشمان